بسم الله الرحمن الرحیم. شکرانم بە تۆ کەسڕ نەزانا، بەرگی سپێدە و زەمین شانە، کەسی بێ کەسان پەنای هەژاران، ئاو دیری باخی ناو دێمەکاران، بیکەی بە خاتر ختمەرەن بیاسڵ نەجاتمان بێ لە هەردوو دنیا، بیکەی بە خاتر ئیسمی قەدیمم، لطف و کەرەم زاتی عەزیمم، دڵەکەمان شوورینە بە ئاوی کاکول، بکەین شکرانەی تۆ خواوەنی خەبول، جیمل مارە بەرەکەت و ڕەحمەت، یاخوان نەکێشمێ ناڕەحەتی و زەحمەت. بسم الله الرحمن الرحیم. دەرمانی زامار دەردەکەی کاری، هەم ڕازی ناڵەی شەوان بێزاری، ڕەحەتی جەسەی مێنەتبارم مەکەن، تەسکینی دڵەی پلەغارم مەکە، قاڵز و دیالی دۆستانم گەی، خەریمنەوە عەزیم هێناوەتە دی، ئەم دینە شەوقی دڵ و دینمە، ئەو دیاری خوایە مایە ژینمە، بەم دەستێژەوە بەم سیواکەوە، لە گۆشەخانەی منوای پاکەوە، جڵە جلای جام دڵی ژەنگرت و فەرموو بۆ تەقیوا بەم نالی، باعیسی نەجاڵ سەیدی عالم محەممەد سەلام.